هیچ چێشەیەکی قەیرانی موادی غذایی لە کوردستاندا لەماوەی نزیکدا ڕوونادە بە هیچ شێوەیەک. لەبەر ئەوەی ئێمە چەندین مەزدەری موادی غذاییمان هەیە، لەوانە ئەوەی بیتاقە تەمینەکە، معامیلی ناخۆییمان هەیە لە عێراق، معامیل هەیە کە هەم تەختی خارجی عێراقیش دەکات، و بەتایبەتیش دەروازە سنوریەکانمان کراون و بە هیچ شێوەیەک دانایەخرێ، و لە هەردوو سنوورەکەی تورکیا و ئێرانیش دەیان هەزار تەن لە بەڕێوەیە و بەردەوامیش دێتەوە سەری. یعنی دەبێت ئەوە خەڵکی هەرێمی کوردستان ئەوە بزانن کە موادی غذایی بە هیچ شێوەیەک ناوەستێ لە حدودەکان، و ئەوەی نێوان شارەکانیش ئێستا ئیزراعاتێکی زۆر کاتیە، ئەوەشیان ڕێکاری تەواو دەگیرێتە بەر بۆ ئەوەی نەقلی موادی غذایی لە نێوان شارەکاندا و لە نێوان قەزا و ناحیەکانیشدا بە وەکو خۆی تەوزیع بکرێ.